سلاوتان لێ بێ ئەمڕۆ 22 حەوتە ئەم خۆڵبارینە هەیە مامەدارە ئەڵێ ئەوە سەرمایە بووە وەڵانە دای پیکاب ئابوو ئەڵێ ئەوە سەرمایە ئەمە ماسیێرە براکانم ئەمە وێنەیە بەس هۆکارەکەی وێ کە لە دوای پیکاب بوو ئەوەی سە ساعت چوار و نیوە ئەڵێ وەڵا ئەوە سەرمایە بزارم چیە کرد کاکە ئێوە بەشە یاد من توێت ئێوە سەرمایە سڵاو لێ مامدا نیشان تۆزێ بخەڵ